سڵاو ڕێز و بەخێر بێی بۆ وانەی بیرکاری پۆلی چوارەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان بەرگی یەکەم دەچینە لاپەڕە سێی ئەو کتێبە لە پرسیارەکانی یەک هەتا 26ی ئەو لاپەڕەیە گەیشتینە پرسیاری 24 یان 24 لە وانەکانی پێشتر وانەکانی پێش ئەو وانەیە وانەکانی ڕابردوو پرسیارەکانی یەک هەتا 23م باس کردیە شیتەڵ کردیە ئێستاش گەیشتینە پرسیاری ژمارە 24 پرسیاری 24 دەربارەی بابەتی ڕیزکردنی ژمارەکانە لە گەورەوە بۆ بچووک واتە ژمارە گەورەکە یەکەم جار بنووسە لە لای دەستە ڕاستت پاشان بچووکەکە و بچووکتر و بچووکتر. لێرە لە پرسیاری 24 سێ ژمارە هەیە گەر تەماشاکەین ژمارە یەکەم 1903 ژمارەی دووەم 9803 ژمارەی سێیەمیش 9380 لە بەینی ژمارەکان وەک دەبینن ئەو هێمایە هەیە هێمای کۆما یان وێرگوڵ یان فاریزە بۆ ئەوەی بتوانین بزانین ژمارەکان لە یەک جودا بکەینەوە بزانین هەتا ئێرە ئەوە یەک ژمارەیە ئەوەش هەموو یەک ژمارەیە ئەوەش هەمووی ژمارەیەکی دیکەیە ئەو ڕێگای بەکاری دەینم بۆ بەراوردکردنی ژمارەکان بزانین چێهان ژمارە گەورەیە و کامەیان بچووکترە ڕێگای ڕەنووسی وەیا خانەییە با بچین بزانین ئەو ڕێیە کووە. بابەتەکە ڕیزکردنی ژمارەکان بوو لە گەورەوە بۆ بچووک ئەو جارەی ئەو ژمارەیانەی کە دیتتان لە پرسیارەکە ئەمن لێرانە ژمارەکانم نووسیتەوە بەڵام بە ڕەنجی جۆرا و جۆر واتە ڕەنووسەکانی خانەییەکان بە یەک ڕەنگ ڕەنجی سۆر ڕەنووسەکانی خانەی دەیان بە ڕەنجی زەر ڕەنووسەکانی خانەی سەدان بە ڕەنجی سەوز یان کەسک ئەوانی خانەی هەزارانیش بە ڕەنجی شین ئەو ڕەنگانە هەر بە دڵی خۆت کامە ڕەنگت حەز لێ بوو لە چێندەرێت دانا ئەوە هیچ کێشە نییە گرنگترین شت ئەوەیە هەمان ڕەنووسی هەمان خانە بە یەک ڕەنگ بنووسی لێرانە ژمارەکانمان هەر سێکیان چوار ڕەنووسین لەبەرئەوەی چوار ڕەنگم بەکار هینایە و لە چوار خانەیان دادەنێین بۆ بەراوردکردنی ڕەنووسەکان دێینە سەر دێینە لای ڕەنووسی دێینە لای ژمارە یەکەم ژمارە هەر ڕەنووسەی لە خانەی خۆی دادەنێین بە کامەی دەست پێ دەکەی لە کامە خانەی دادەنێی هیچ ئەوە گرنگ نییە بەس بزانی کە هەر ڕەنووسەی لە ژێرخانەی خۆیتی ئێستا هەر ڕەنووسەی لە ژێرخانەی خۆی داندرا دێینە لای پرس دێینە لای ژمارەی دووەم ژمارە کە هەمان بوو ڕەنووسی یەکان دەبی لە خانە یەکان بی و ڕەنووسی دەیان دەبی لە خانەی دەیان بی ڕەنووسی سەدان لە خانەی سەدان بی ڕەنووسی هەزارانیش لە خانەی هەزاران بی پاشان سێیەم ژمارە ڕەنووسیەکان پاشان ڕەنووسی ڕەنووسەکانی دی هەر کەسە لە خانەی خۆی کامە پێشی کامەی داتنا ئەوە هیچ گرنگ نییە ئێستا هەر ژمارەیەی لە خانەی داندرا ئێستا کاتی ئەوە هاتووە کە بەراورد بکەین هەر ڕەنووسەی ئی هەر ژمارەی لەگەڵ هەمان خانەی ژمارەکانی دیکە. هەرگیز نابی بە خانەی یەکان دەست پێ بکەی لە بەراورد کردن، بە خانەی دەیان نابی دەست پێ بکەی، بە خانەی سەدان نابی دەست پێ بکەی، دەست پێ کردن هەمیشە و هەمیشە لە لای دەستە چەپ دەست پێ دەکەی، ئەو خانەی کە لە لای دەستە چەپە لێرە لەو ژمارەیەی لەو پرسیارەی لەبەرئەوەی چارەنووسە خانەی دەستە چەپ خانەی هەزارانە ئەگەر سێ ڕەنووس بە خانەی دەستە چەپ سەدان بوو دوو ڕەنووس بە دەیان بوو یەک ڕەنووس بە یەکان بوو کەوابوو لێرانە خانەی هەزاران بەراورد دەکەین لەگەڵ خانەی هەزاران لێرانە لە خانەی هەزاران ڕەنووسی هەشت هەیە لێرە نۆ لێرە نۆ هەشت بچووکترە لە نۆ نۆش یەکسانە بە نۆ کەوابوو ئەو ژمارەیە هەشت سفر نۆ سێ 8903 بچووکترین ژمارەیە لەو دوانە بچووکترە 9803 لەبەرەوەی هەشت بچووکترە لە نۆ پێی ناوێ بچین ئەوەش لەگەڵ ئەوەی ئەو بەراورد کەین چونکە هەشت بچووکترە لە نۆ نۆ گەورەترە لە هەشت کەوابوو ئەو دوو ژمارانە لەو ژمارەی یەکەم گەورەترن ژمارە یەکەم بچووکترین ژمارەیە ئەوە زانیمان ئێستا دێینە سەر ژمارەی دووەم و سێیەم ئەوە و ئەوە بزانین کامە گەورەترە زانیمان کە هەردووچیان نۆیە لە خانەی هەزاران هەردووچیان نۆ هەزارە لێرە هەتا ئێستا نەمان نەمانزانی نەمانتوانی بزانین کام ژمارە گەورەترە ئایا ژمارەی دووەم گەورەترە یان ژمارەی سێم لەبەرەوەی هەردووچیان لە خانەی هەزاران نۆ ڕەنووس نۆ هەیە لەبەرەوەی ئێستا دەچینە خانەی سەدان بەراوردی سەدەکان دەکەین لە ژمارەی دووەم هەشتە لە ژمارەی سێیەم سێیە هەشت گەورەترە لە سێی لەبەرئەوەی ئەو ژمارەیە 9803 گەورەترین ژمارەیە لە یەکەم و لە سێیەمیش گەورەترە پاشان ئەو ژمارەیە گەورەترە نۆ هەشت سفر ئەوجا بچووکترین ژمارە 8903 ئێستا دێین ڕێزیان دەکەین ڕیزیان دەکەین ژمارەکانی هەمان بوو بزانین چۆن چۆنیە. گۆتمان 9803 لە هەموویان گەورەترە لە لای دەستە ڕاستی دادەنێین 9380 پاشەویە لە پاشەویە پاشان 8903 لە هەم هەر دووەکانی دیکە بچووکترە ئێستا زانیمان کە ئێستا ڕیزمان کردن بەڵام باشتر ئەوەیە کە کۆمایەک یان وێرگوڵەک یان فاریزێک لە بەینی ژمارەکانمان دانێین با بچین فاریزەک دانێین هەتا ژمارەکان لێک جودا بکەین و هەرچەندە ئەمن بە ڕەنگاو ڕەنگیشم نووسیە بەڵام هەر باشترە کۆماش هەبی لە مابەینی ژمارەکان ئێستا چمان کرد ژمارەکانی خۆمان ڕیز کرد لە گەورەوە بۆ بچووک لە گەورەوە بۆ بچووک دێینە لای بزانین گەیشتینە کامە پرسیار ئێستا گەیشتینە پرسیاری ژمارە 25 پرسیاری ژمارە 25 ئەو جارە دەڵێ لە بچووکەوە بۆ گەورە ڕیز بکە هەمان بابەتە بابەتی ڕیزکردنی ژمارەکان بەڵام جۆری ڕیزکردنەکەی بەو شێوە لێمان دەوێ یەکەم جار ژمارە بچووکەکە بنووسین پاشان ژمارە گەورەکە بنووسین پرسیاری 25 پرسیاری 25 سێ ژمارە هەیە ئەوە یەکەم ژمارە ئەوەش دووەم ژمارە ئەوەش سێم ژمارە ئەو ژمارانە ڕیز نەکراینە هەراوە نووسراینەوە یەک لە دوو یەک ڕەنگە گچکەکە پێشان نووسرابی ڕەنگە گەورەکە پێشان نووسرابی ڕەنگە ئەوەی لە هەمویان گەورەتر لە ناوەندێبی ڕیز نەکراینە لەمە داوا دەکرێت لێمان داوا دەکرێت کە ڕیزیان کەین یەکەم جار بچووکەکە یان گچکەکەی بنووسین ئەو جەدوایە ئەوەی لەوی گەورەتر و ئەوەی لە هەمویان گەورەترە لە لای دەستە چەپی بنووسین بچووکەکەش لە لای دەستە ڕاست بنووسین ئەو سێ ژمارەیە با بچین بزانین لە بیرتان نەچی 519 520 511 ئەو جارەی ڕیزکردنی ژمارەکان چییە؟ گۆتمان لە بچووکەوە بۆ گەورە ئەمن ژمارەکانم نووسیتەوە لێرە هەمویان لێرانەم نووسیتەوە بە ڕەنگاوڕەنگیش هەتا ئاسانتر بیتن بەراوردکردن لێرە ژمارەکان سێ ڕەنووسینە. لەبەرئەوەی تەنیا سێ خانەی دروست دەکەین، خانە یەکان و دەیان و سەدان، هەر ڕەنووسەی لە خانەی خۆی دادەنێین. با دەست پێ بکەین بە ژمارەی یەکەم، نۆ کە خانە یەکانە دێتە ئێرە و یەکیش کە خانەی دەیانە دێتە ئێرە، پێنجیش کە خانەی سەدانە لە خانەی سەدان دادەنیشی. پاشان دووەم ژمارە سفر لە خانەی یەکانە، دوو لە خانەی دەیانە، پێنج لە خانەی سەدانە. پاشان ژمارەکەی دیکە یەک لە خانەی یەکانە، یەک لە خانەی دەیانە، پێنج لە خانەی سەدانە. ژمارەکانمان نووسی، ئێستا بەراورد دەکەین. هەمیشە لە دەستی چەپ دەست پێ دەکەین، هەمیشە، چونکە دەستی چەپ گەورەترین بە بەهاترین خانەیە. هەرگیز لە دەستی بەراوردی دەست یەک خانەی یەکان ناکەین لەگەڵ یەک یان بەراوردی خانەی دەیان لەبەرئەوەی خانەی سەدانمان هەیە لە دەستی چەپ بەراوردیان دەکەین کە بەراورد دەکەین ژمارە یەکەم بە پێنج دەست پێ دەکا یان ڕەنووسی پێنج لە خانەی سەدانە ژمارەی دووەمیش ڕەنووسی پێنج لە خانەی سەدانە ژمارەی سێیەمیش لەبەرئەوە هەتا ئێستا ناتوانین بزانین کامە ژمارە گەورەیە هەر سێکیان پێنج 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 ئەوجە لەبەر ئەوەی دێینە خانەکانی دەیان و بەراورد دەکەین لە ژمارەی یەکەم یەک هەیە لە ژمارەی دووەم دوو هەیە لە ژمارەی سێیەمیش یەک هەیە کەوابوو ئەو دووە لە یەک گەورەترە ئەوجا ئەو ژمارەیە 520 گەورەترین ژمارەیە لەبەرئەوەی دوو گەورەترە لە یەک ئەوانە هەردووچان یەکن دووش گەورەترە لە یەک کەوابوو ئەو ژمارەیە 520 گەورەیە ئێستا زانیمان 520 گەورەترینیانە بەس ئێستا با بزانین ئایا 519 گەورەیە یان 511 چ دەکەین هەردووکیان یەکن ناتوانین بزانین لێرانە کامە گەورەترە لەبەرئەوەی دەچینە خانەی یەکان بەراورد دەکەین لێرە نۆ هەیە لە خانە یەکان لێرە یەک هەیە نۆ گەورەترە لە یەک لەبەر هەندێ دەزانین 511 گەورەترە 519 گەورەترە لە 511 ببورن ئێستا ژمارەکانی خۆمان ڕیز دەکەین لە بچووکەوە بۆ گەورە 511 لە هەمویان بچووکتر بوو 519 پاشەویە 520 لە هەمویان گەورەترە ئێستا ژمارەکانمان ڕیز کرد 511 519 520 لە بەراوردکردن هەمیشە و هەمیشە بە خانەی لای دەستە چەپ دەست پێ دەکەین. ئەمن لێرانە دێمە کۆتایی ئەو وانەیە و هەتا وانەیەکی دی هەر شاد و خۆش بی.